ئەم کاتتان باش قوتابیانی خۆشەویست، من مامۆستا سۆران، مامۆستای بیرکاری لە ئامادەیی گەشەی ناحکومی. ان شاء اللە لە وانەی دووەم لە بەشی چوارەم باسی دەکەین، باسی پێچەوانەی نەخشە دەکەین، پێچەوانەی نەخشە، inverse function. تەبعەن لەو وانەیە بە کاملی بە سێ جۆر پرسیار دێتە پێشت. یەکەمیان خشتەیەک دراوە، دووەم و سێیەم لە هەردوو بارەکە، لە دووەم و سێیەم لەو دوو بارە لە هەردووکیانە نەخشەیەک دراوە، ئەو دوو نەخشەیە، ئەو دوو نەخشەیە دێن چ دەکەین پێچەوانەی دەبینەوە، جا یەکیان باسی وێنە دەکا، یەکیان بەس دێ خاڵەک وەردەگری و پاسەدان دەکەی. جارێک لە یەکەم دەڵێن چ کە لە پرسیار خشتەیەک درابوو، باشە ئەو خشتەیە چییە؟ تاوان کۆمەڵێک بەهای x ت دەداتێ لە بەرامبەری کۆمەڵێک بەهای y. باشە ئەو خشتەیە دێم ناوی دەنێم ڕاستەوخۆ بەو خشتەیە دەوترێت چ؟ پەیوەندی بنەڕەت. کە پەیوەندی بنەڕەتمان دۆزیەوە و ناومان لێنا پەیوەندی بنەڕەت دواتر دێم پەیوەندی پێچەوانە دەبین و ئەو پەیوەندی پێچەوانەیەک و چۆن دروست بکەم دێم ئەو پەیوەندی بنەڕەتە بەس بەهاکان x لەگەڵ y جێیان تەبدیل دەکەم، عەکس دەکەمەوە، واتە x ەکان دەبەمە جێی y، y ەکانیش دەبەمە جێی x. دواتر بوار و مەودا بۆ هەردوو پەیوەندیەکە. دواتر بوار و مەودا هەم لە بۆ پەیوەندی بنەڕەت هەم لە بۆ پەیوەندی پێچەوانە دەبینمەوە. دواتریش دێم وێنەکەی دروست دەکەم. وێنەی چ؟ لەسەر ڕووتەختی پۆتان تەوەرەی. x و y دێم وێنەی پەیوەندی بنەڕەت و پەیوەندی پێچەوانە هەردووکیان دروست دەکەم. واتە جۆرێک جۆرێکیان کە پرسیار دێتە پێشت بەو شێوازەی خشتەیەکت دەداتێ و ئەو هەنگاوانە دەگری بەر. دووەمیان باس ئەوەمان کە وتمان دووەم و سێم هەردووکیان نەخشە دراوە. واتە لە شێوازی دووەم یان شێوازی سێیەم لە هەردوو بارەکە نەخشەیەک دراوە بەڵام داوای چ دەکات داواکراوەکانی جیاوازە لە لە شێوازێکیان دەڵێ چی دەڵێ پێچەوانەی ئەو نەخشەیە بدۆزە ئەگە بەس وتی کردارەکان بەکاربێنە بۆ دۆزینەوەی پێچەوانەی نەخشە ئەوە من چ دەکەم ئەو نەخشەی کە هەمە دێم پێچەوانەی نەخشە دەبینمەوە پێچەوانەی نەخشە دەبینمەوە. کە پێچەوانەی نەخشەم دۆزیەوە ئەنجا دێم خاڵێک وەردەگرم لە بۆی پاسەدانی بکەم. باشە مامۆستا جارێ با بزانم پەیوەندی عەفو پێچەوانەی نەخشە چۆن بدۆزمەوە. ئەو تێبینیە تەبعەن دەیگریە بەر لە بۆی کە نەخشەیەک پێچەوانەکەی بدۆزیەوە. لێرە خشتە بوو بەڵام لێرە نەخشە چۆن پێچەوانە بین لەوێ زانیمان خشتە بەس جێکانە عەکس دەکەین و دەڵێن کاکە ئەوە دەبێتە پەیوەندی پێچەوانە ئەی باشە لێرە ئەگەر نەخشەمان نەبوو چۆن پێچەوانەکەی بینەوە ئەو تێبینێمانێ دەڵێ چ دەڵێ x ەکان دەگۆڕین بۆ y واتە چ واتە لەنا ئەو نەخشەی کە هەمە لەو فەڕزنە f x f x یەکسانە بە چەند f x یەکسانە بە x کۆ یەک باشە. f x واتە چ؟ ئەو f x ە واتە y یەعنی چ؟ یەعنی y یەکسانە بە x کۆ یەک. ئه یەعنی چی؟ دەڵێم کە دەڵێ x ەکان دەگۆڕین بۆ y ئێستا لەناو ئەو نەخشەیە چەند x م هەیە؟ بەس ئەوە کەواتە ئەوە دەگۆڕم لە بۆ y. باشە دواتر دەڵێ y ەکان دەگۆڕین بۆ x. لێرە چەند چەند y مان هەیە؟ بەس ئەو y ئەو y ش دەگۆڕین بۆ x. ئێ دەنووسم x یەکسانە بە y کۆ یەک. دواتر چی بکەین؟ دەڵێ پاشان نەخشەکە بە پێی y بنووسە. ئێ پاشان نەخشەکە بە پێی y واتە چ؟ واتە y بەتەنێ لە لایەک، x و ژمارە هەمووی ببە لایەکەی تر. ئێستا گەر من سەیری کەم لێرە سالب یەکم هەیە. ئێ ئەو سالب یەکە دەبەمە ئەو بەر، دەڵێم کاکە y یەکسانە بە x کەم یەک. یەکەکە موجەبە دەچێتە لای x ەکە دەبێتە سالب. ئێستا من چیم کرد؟ ئێستا من دەڵێم. ئەوە y ئەوە نەخشەکە بە پێی y ئەها y بەتەنێ لەلایەک ژمارە و x ەکانیش لەلایەک لە ئەخیرشتا دەڵێ هەروەها لە جیاتی y واتە لە جیاتی ئەو y ە ئێ نیشانەی نەخشەی پێچەوانە دادەنێن ئەویش ئەویش چییە f inverse ی x واتە لە جیاتی ئەو y ە دەنووسم f inverse ی x یەکسانە بە x کەم یەک ئەوە بەو شێوازە ئەو تێبینیە تەتبیق دەکەی لە بۆ چی؟ لە بۆ دۆزینەوەی پێچەوانەی نەخشە. کە من پێچەوانەی نەخشەکەم دیتەوە بۆ شێوازە ئەنجا دێم خاڵێک وەرگرە بۆ پاسەدان هەر خاڵێک وەرگرە لە بۆ پاسەدان هەتا بزانین نەخشە پێچەوانەکەمان بەڕاستی دەرهێناوە یان نا ئینشاڵڵا لە نمونە زیاتر لەلات ڕوون دەبێتەوە بەڵام بەس ئەوەی هەر کە بزانی هەنگاوەکانی بەو شێوازەیە کاتێک نەخشەیەک دراو بەس وتی پێچەوانەکەی ببینەوە. ئەوە شێوازی دووەم. شێوازی سێیەم. شێواز سێیەم دیسانەوە ئەویش هەر نەخشەت دەداتێ بەڵام داوای چ دەکات؟ باسی وێنەی ڕوونکردنەوەی دەکات. دەڵێ چ؟ دەڵێ وێنەی ڕوونکردنەوەی ئەو نەخشە ئەساسی کە هەیە بۆ نمونە ئەو نەخشەیەت کە دەداتێ دەڵێ دەڵێ وێنەی ڕوونکردنەوەی ئەو نەخشەیە بدۆزەوە و. پاشان پاشان چی؟ پێچەوانەی نەخشەکە. ئێ پێچەوانەی نەخشەکە نەفسی ئیش کە لێرە کردمان ئە لێرە دووبارە دەکەوێت پێچەوانەکەمان دۆزیەوە. باشە ئێستا من وە پێچەوانەکەم دۆزیەوە دوایەوە چی بکەم؟ دێی وێنەی ڕوونکردنەوەی لە بۆ ئەو پێچەوانەش دەبینمەوە. باشە وێنەی ڕوونکردنەوەی لە بۆ ئەو پێچەوانەیە چ دەکەم؟ دەڵێم کاکە تەبعەن وێنە بەچی دەدۆزرێتەوە؟ دێم ئەو خاڵەی کە هەمە ئەو نەخشەی کە هەمە خاڵی دەدەمێ چەند خاڵێک دوو خاڵ کافیە لە بۆی وێنەکەم بداتێ چونکە نەخشە نەخشە لەو وانەیە بە کاملی بە شێوەی چییە بە شێوەی هێڵیە واتە گەورەترین توانمان لێ یەکە ئەگەر سەیرێکی هەم x ەکە هەم y ەکە توانمان یەکە کەواتە کەواتە وێنەکەمان لەسەر ڕووتەختی پۆتان یان بەو شێوازەیە یان بەو شێوازەیە بەو شێوازەیە مهم یەک هێڵە واتە لە بۆ ئەوەی کە وێنەیەکی هێڵی دروست کەم تەنها دوو خاڵ کافیە. لێرە دێم وێنەی F لەگەڵ وێنەی F inverse بدۆزەوە واتە وێنەی نەخشە ڕەئیسیەکە و وێنەی F inverse ەکەش پێکەوە لەسەر یەک ڕووتەختی پۆتان دروست دەکەم. ئەوە ناوی دەنێم F ئەویش ناوی دەنێم F inverse. باشە با بچینە سەر هەر کامێکیان نمونە شیکار کەین هەتا بابەتەکان زیاتر وازح بێ. باشە نمونەی یەکەم لاپەڕە 219 دەڵێ چی؟ دەڵێ پەیوەندی ئەم نەخشەیە بنوێنە پەیوەندی ئەم نەخشەیە بنوێنە من چی بکەم؟ لە بۆی پەیوەندی ئەم نەخشەیە بنوێنم دەڵێ خاڵەکانی بە یەکتر بگەیەنە ئێ ئاساییە من لەسەر ڕووتەختی پۆتان وتمان هەتا ئەوەی کە وێنەیەک دروست کەم دێم ئەو پەیوەندی کە لەو خشتەیە هەیە دروستی دەکەم لەسەر ڕووتەختی پۆتان خاڵەکانمان ها خشتەکانمان بۆ شێوازە x 0 1 2 4 هەشتە y ەکەشمان 2 4 5 6 هەفتە باشە. دەڵێ چی؟ دەڵێ پاشان پێچەوانەی پەیوەندیەکە بنوێنە، پێچەوانەی چی؟ پەیوەندیەکە بنوێنە. پێچەوانەی ئەو پەیوەندیە چۆن بنوێنم؟ بەس ئەو خشتەی کە هەمانە وەک لە پێشتر باسمان کرد بەس جێیەکانیان پێچەوانە دەکەمەوە دەبێتە چی؟ دەبێتە پەیوەندی پێچەوانەی ئەو پەیوەندیەی کە هەمانە. ئەنجا بوار و مەودا، بوار و مەودا هەر یەکە لە دوو پەیوەندیەکە دیاری بکە. واتە بوار و مەودا هەم لە بۆ پەیوەندی بنەڕەت هەم لە بۆ پەیوەندی پێچەوانە دەبیننەوە. باشە با بێن. یەکەمین جا دێن هەر ئەو خشتەی کە هەمانە ئەوە x ئەوە y باشە. چەند خاڵمان هەیە؟ یەک دوو سێ چوار پێنج یەک دوو سێ چوار ئەوەش پێنج باشە خاڵەکانمان ئەوە سفرە یەک دوو چوار هەشت لە بەهاکانی y ش ئەوە دوو ئەوە چوار ئەوە پێنج ئەوە شەش ئەوە حەفت باشە ئێستا ڕاستەوخۆ دەڵێن چی دەڵێن مامۆستا ئەوە پەیوەندی بنەڕەتە پەیوەندی بنەڕەت باشە کە پەیوەندی بنەڕەتمان دۆزیەوە دێن چی دەکەین دێن ڕاستەوخۆ بوار و مەودایەکەی لە بۆ دەبیننەوە. ئا لەو دوو باسی ئەومان کرد وتمان پەیوەندی بنەڕەت دوای پەیوەندی پێچەوانە دواتر ئینجا بوار و مەودا. ئەتوو هەر هەر کە پەیوەندی بنەڕەت ڕاستەوخۆ ئەو خشتەی کە هەمانە ڕاستەوخۆ پێی دەوترێت چ پەیوەندی بنەڕەت. وەرە بوار و مەودا یەکسەر هی پەیوەندی بنەڕەتەکەی بدۆزە و ئەنجا ئەو خشتەی کە هەمانە عەکسی کەرەوە لە بۆ پەیوەندی پێچەوانە. باشە با بێم ئێستا بوار مەودا. بوار لەگەڵ مەودا. باشە بوار دەڵێن چی؟ بوار بوار دەڵێن چی؟ ئاگەدار بە قوتابیانی خۆشەویست چونکە لە پۆلی دوانزدە ئەو بابەتە دووبارە دێتەوە پێش بابەتی بوار و مەودا لۆیە زۆر بە وردی سەرنج بدە لە بۆی کە بوار و مەودا دیاریکەی تەبان بوار و مەودا لە بۆ خشتە زۆر زۆر ئاسانە لە بەرچی لەبەر من نەخشەم نییە هەتا خاڵی ترم لە بۆ دروست بێ تەنها ئەو چەند خاڵم هەیە ئێ ئێ باش ئەو چەند خاڵە یعنی تەبیعی یەکسەر دێم بوار و مەودا لەسەر دیاری دەکەم تەبان بوار بوار سەیری چ دەکەین لە بۆ دیاریکردن سەیری x دەکەین مەوداش سەیری چ دەکەین سەیری بەهاکانی y دەکەین یەعنی ئەگەر بەو شێوازە بوو خشتە بوو یان وێنەش وێنەشت هەبوو لەسەر ڕووتەختی پۆتان لە بۆ دیاریکردنی بوار سەیری تەوەرەی x دەکەین لە بۆ دیاریکردنی مەوداش سەیری تەوەرەی y دەکەین باشە با ئێستا بێن لە بۆ ئەوە ئەگە بمانەوێ بوار و مەودا دیاری کەین دەڵێن چی دەڵێن هەموو ئەو یەکسانەی. کە کاتێک x ەکەمان لە ناوەندێ بکە نیشانەکە هەمیشە بەو شێوازە دەبی لە بۆ چ لە بۆ خشتە باشە کو ئەی مامۆستا لە پرسیاری تر کە سالبمان نەبوو یان ژمارەی موجەب هەبوو کە تێکەڵ بوو واتە شەرت نییە ژمارە لە بچووک و لە بۆ گەورە بی جاری وایە لێرە سالب یەکمان هەیە لێرە سفرمان هەیە لێرە هەشتمان هەیە ئەتوو چ دەکەی دەی هەمیشە ئە لێرە ئە لێرە چ دەنووسی ئە لێرە دەنووسی ژمارەی بچووک ژمارەی بچووک لەو لایەش چ دەنووسی لەو لایەش دەنووسم ژمارەی گەورە واتە چ؟ واتە لە ناو جەماعەتی x ەکان سەیر دەکەم گەورەترین ژمارە و بچووکترین ژمارە دادەنێم ئە لێرە باشە واتە چی دەڵێم ژمارەی بچووک ئێستا لە جەماعەتی x ەکان گچکەترین ژمارەم چەندە سفرە وانە لە سفر بچووکترمان نییە کەواتە ئە لێرە دادەنێم دەڵێم سفر ئەدی لەولایە گەورەترین ژمارە گەورەترین ژمارەمان چەندە حەفتە لە عەفو لە سەرتەوەرە x گەورەترین ژمارەمان چەندە گوتمان هەشتە باشە کەواتە ئێستا دێن ئەوە چۆن دەخوێنێتەوە دەڵێن چی دەڵێن x گەورەتر و یەکسان لە سفر و x بچووتر و یەکسان لە هەشت واتە لە نێوان سفر و هەشت بوارەکەمان لەو نێوانەیە باشە ئەو نیشانەیە دەتوانی سابتی کەی لە بۆ هەموو ئەو جۆرە نمونانەی کە بە شێوەی خشتە دەداتێ بەڵام ئەو مەرجە هەیە کە دەبێت تەتبیق کەی لە هەموو ئەو جۆرە پرسیاران لەو لایە لە دەستە چەپت بچوکترین ژمارە لێرە دەنووسی گەورەترین ژمارەش لە لایەکەی دی دەنووسی لەو لایە لە بۆ مەودا لە بۆ مەودا سەیری چ دەکەین گۆتمان سەیری بەهاکانی y دەکەن ئێستا من سەیری نرخەکانی y بکەم بچووکترین ژمارە و گەورەترین ژمارە واتە نەفسی ئیش لێرە دەنووسم و دەنووسم y کاتێک چیان y گەورەتر و یەکسان لە ژمارە بچووکەکە ژمارە بچووکەمان چەندە لەسەر جەماعەتی y دوو بچووکترین ژمارەیە y بچووکتر و گەورەتر لە کام لە گەورەترین ژمارە گەورەترین ژمارەم چەندە حەفتە گەورەترین ژمارەمان حەفتە. ئەها گۆتمان ئەو نیشانەیە دائیمەن ئەتوانی بەو شێوازە بینوسی هەم لە بۆ بوار هەم لە بۆ مەودا لەو جۆرە پرسیارانە. بەس ئەوەیە ژمارەی بچوک لەو لایە دەنوسی ژمارەی گەورە لەو لایە دەنوسی. ئەوەش دەبێتە چی y گەورەتر و یەکسان لە دوو و y بچوکتر و یەکسان لە حەفت. واتە چی ئەو قسەیە؟ واتە لە من لە ژمارە دوومەوە هەیە تاوەکو حەفت لە بەینی دوو تاوەکو حەفت ئەگەر سەیری کەی لە ناو بەهاکانی y ژمارە دووم هەیە چوارم هەیە پێنجم هەیە شەشم هەیە حەفتیشم هەیە بەڵام لە دوو بچووکترم نییە لە حەفتیش گەورەترم نییە کەواتە مەودایەکەم لەو نێوانەیە. باش ئێستا دێم لە دوای ئەوەی بوار مەودام دیاری کرد لە بۆ پەیوەندی بنەڕەت با بێم پەیوەندی پێچەوانە ببینمەوە ئەوە x ئەوەشیان چ ئەوەشیان f inverse x باشە باشە با بێم بزانم f inverse واتە پێچەوانەکەی دەبێتە چی ئەویش دیسان وتمان چەند خاڵمانە یەک دوو سێ چوار پێنج پێنج خانەی دەکەین یەک دوو سێ چوار ئەوش پێنج باشە وەرە لێرە چ دادەنێین لێرە بەس دێی ئەو خشتەی هەمانە جێیان عەکسکەوە واتە جەماعەتی x دێنمە جێی y ئەوە f inverse ی x واتە نەخشە پێچەوانەکە یەکسانیشە بە y وانە دێم ئەو خاڵانە ئەلێرە دادەنێم واتە سفر یەک دوو چوار ئەوە هەشت ئەی هی y هی y ش دەبەمە سەرێ دەبەمە لای x ەکان لێرە دەنووسم چ دوو چوار پێنج شەش حەفت زۆر باشە باشە من ئێستا بەس هاتم چیم کرد ئەو خشتەیە پێچەوانەم کردەوە ئەوە بووە چی بووە نەخشەی پێچەوانە ئە لێرە دەنووسین چی دەنووسین پەیوەندی پێچەوانە پێچەوانە باشە با بێن بوار و مەودا دیاریکەین بوار و مەودا بوار و مەودا وتمان بوار ئیش لەسەر چی دەکەین لەسەر x دەکەین وانە مەوداش ئیش لەسەر چی دەکەین ئیش لەسەر بەهاکانی y دەکەین باشە با بێن ئیشمان لەسەر x ە x ەکانمان ئەو جارە بچووکترین ژمارەمان دووە گەورەترین ژمارەمان حەفتە کەواتە دەڵێم ئەو یەکسانەی کاتێ x ەکە دەکەوێتە نێوان چی دەکەوێتە نێوان بچووکترین ژمارە کە دووە گەورەترین ژمارەشمان کە حەفتە. باشە لە بۆ مەودا ئیشمان لەسەر وایە کاتێک ئەو وای کە دەکەوێتە نێوان بچووکترین ژمارە و گەورەترین ژمارە، بچووکترین ژمارە سفرە، گەورەترین ژمارەشمان هەشتە. یەعنی بەس دەی لێرە وتمان ئەو نیشانە ئا ئەوە چیە ئەوە ئەوە هەمیشە دووبارە دەبێتەوە لە هەموو هەم لە بوار هەم لە مەودا لە بۆ پرسیارەکە بە شێوەی خشتە بی. ئەلێرە بچووکترین ژمارە دەنووسم لەولا گەورەترین ژمارە. ئێستا جەماعەتی ئێکسەکان چیە؟ بچووکترین ژمارەم دووە گەورەترین ژمارەم حەفتە ئەوە بچووکترین ژمارە ئێرە دوو گەورەترین ژمارە لەولایە حەفت لە بۆ مەودا ئیش لەسەر y دەکەم ئەو جارە بچووکترین ژمارەمان سفرە ئەلێرە دەنووسین گەورەترین ژمارەشمان هەشتە ئەلولایە دەنووسین ئەوە دەبێتە چی دەبێتە مەودا ئەخیر شت کە ماوە وێنەکەیە با بێم بزانین وێنەکەی چۆن دەردەچێ لە بۆ وێنە لە بۆ وێنە دێم یەکەمین جار پەیوەندی بنەڕەت دیاری کەم با با سەیر کەم گەورەترین ژمارەم لەسەر تەوەرەی x موجەبەکان هەشتە کەواتە تاوەکو هەشت دیاری دەکەم ئەوە یەک دوو سێ چوار پێنج شەش حەفت ئەوە هەشت ئەوە هەشت باشە y گەورەترین ژمارەمان چەندە حەفتە و لێرەش دیسان هەر دەمانەوێت کەواتە هەردوولا زۆرترین ژمارە تاوەکو هەشتە دیاری دەکەین ئێرەش چەندە گوتمان یەک دوو سێ چوار پێنج شەش حەفت ئەوە هەشت ئەوە هەشتمان دیاری کرد باشە بابێ ئەنجا یەکەم جار پەیوەندی بنەڕەت بابزانین پەیوەندی بنەڕەت پەیوەندی بنەڕەت کاتێک x سفرە y مان دووە کاتێک x سفر y دوو چۆن دیاری دەکەین؟ لەسەر تەوەرەی لەسەر تەوەرەی y بەشی موجەبەکان ڕاستەوخۆ دوو ئەوە یەک بوو وتمان موجەب یەک ئەوە موجەب دووە ڕاستەوخۆ ئێرە دەکا چۆن لەوێ چی لەسەر تەوەرەی y x سفرە کەواتە بەستی لەسەر نرخی نرخی y کە دووە لەسەر تەوەرەی y موجەبەکان دوو دیاری دەکەی ئەو point ەمان دیاری کرد باشە ئەوی ترمان کاتێک x یەک بی y ەکەمان چەندە؟ چوار. ئه ئەوە یەک لەسەر تەوەرەی x، چوار لەسەر تەوەرەی y. ئەوە یەک، دوو، سێ، چوار. لە ئاستی ژمارە یەک، کە ئەوەش چوارە، لە ئاستی یەکدی ئەو خاڵە دروست دەکەم. زۆر باشە. ئەوی تریان کاتێک x ەکەمان دووە، y ەکەمان چەندە؟ پێنج. باشە ئەوە گە دووە، وانیە؟ ئەوە دوو لە ئاستی پێنج ئەوەش پێنجە لە ئاستی پێنج و دوو ئەو دوو خاڵەش بە یەکدی دەگەیەنم کە ئێرە دەکا ئەو جارە چوار و شەش چوار و شەش کاتێ x م چوارە ئەوە چوار وانە ئێ ئەوە چوار y ەکەمان چەندە شەش ئەوە شەشە لە ئاستی شەش کە ئێرەیە ئەوشیان چوار دێم ئە لێرە وێنەکەمان دروست دەبی تەقریبەن بە نزیکەی ئێ هەشت و حەفت هەشت و حەفت هەشت لەسەر تەوەرەی x حەفت لەسەر تەوەرەی y یعنی دێم تا ئاستی ئەوە وتمان چوار و شەش ئێرەیە ئەویان چوار و شەش خوارێترە باشە و ئەخیر خاڵ گۆتمان چەندە هەشت لەسەر تەوەرەی x حەفت لەسەر تەوەرەی y ئەوە هەشت ها لە ئاستی حەفت دێمە ئێرە تقریبا ئێرە دەکات تقریبا ئەو خاڵیان هەونی ئاگادار بە باشە با بێم زانم وێنەکەمان ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چوار ئەوە پێنج پێنج خاڵمان دیاری کرد یەک دوو سێ چوار پێنج ئێ وەرە ئەو خاڵانە بە یەکدی بگەیەنە ئەبەو شێوازە بە یەکدیان دەگەیەنم ئەوە دەبێتە چی ئەوە دەبێتە پەیوەندی پەیوەندی بنەڕەت باش ئەوە ئێستا وێنەی پەیوەندی بنەڕەتمان دیاری کرد ئەو جارە وەرە پێچەوانە باشە لە بۆ پێچەوانەکە دەڵێن چی کاتێک x دووە y ەکەمان چەندە سفر ڕاستەخۆ لەسەر تەوەرەی x موجەبەکان دوو دیاری دەکەم ئەوە دوو ئەو جارە چوار لەسەر تەوەرەی x ئەوە چوار یەک لەسەر تەوەرەی y لە ئاستی یەک دێمە ئێرە باشە ئەو جارە پێنج هاتنە خاڵی سێم کاتێ x پێنجە y ەکەمان چەندە دوو ئەوە پێنج باشە y ەکەمان چەندە دوو لە ئاستی پێنج تا ئاستی ژمارە دوو دەڕۆین ئەلێرە و خاڵەش دروست دەکەین باشە ئەو جارە شەش و چوار کاتێک x مان شەشە. ئەوە شەشە، ئەوەش حەفتە، ئەوە شەش لە ئاستی شەش، ئەوی تریش چەندە y ەکەمان؟ چوار. لە ئاستی ژمارە شەش تا چوار دەڕۆین کە بە نزیکەیی تەقریبەن ئێرە ئەتوو مەسەڕەت پێیە باشتر بە دەقیقی بێکیان بگەێنە و خاڵی ئەخیر 78 حەفت لەسەر تەوەرەی x هەشت لەسەر تەوەرەی y. حەفت دێنە ئاستی هەشت ئێرە تەقریبەن بە نزیکەیی وانە بە ئێ باش. وەرە ئێستا ئەو خاڵانە بە یەک بێنە یەک دوو سێ چوار پێنج ئەوەش ئەو پێنج خاڵەیە ئەوە دوو سێ چوار ئەوە پێنج ئەو خاڵانەش بە یەکدی دەگەیەنین ها بۆ شێوازە ئەوەش ناوی دەنێن چی؟ ناوی دەنێن پەیوەندی پێچەوانە پێچەوانە وازحە ئەوەش دەبێتە چی؟ دەبێتە پەیوەندی پێچەوانە. ئێستا ئەو هێڵە کەسکە ئەوە هی ئەوەیان بوو لۆیە ناومان لێ ناچێ ئەوە ناومان لێ نا پەیوەندی پێچەوانە. ئەو وێنەیەشمان کە هێڵە سۆرەکەیە دروستمان کرد ئەو هێڵە سۆرە ئەوە چییە پەیوەندی بنەڕەتە بۆیە ناومان لێ ناچێ پەیوەندی بنەڕەت. واتە لەو جۆرە پرسیارانە ئەو خشتەی کە هەیە یەکەمین جادەی هەر ئەو خشتەیە وەک خۆی دادەنێمەوە یەکسەر ناوی دەنێم پەیوەندی بنەڕەت. باشە دواتر دێم بوار و مەودا لە بۆ دیارێکم بوار و مەودا وەک گوتم ئەو نیشانەیە سابتە بەس ئەوەیە کە بچووترین ژمارە لە لای چەپ گەورەترین ژمارە لە لای ڕاست دادەنێن بچووترین ژمارە سفرە گەورەترین ژمارە هەشتە ئەوە لە بۆ بوار مەودا ئەو جارە مەودا سەیری y دەکەی بچووترین ژمارە دووە گەورەترین ژمارە حەفتە کەواتە نەفسی ئیش دەکەیەوە نەفسی ئیش دەکەیەوە بەڵام لەسەر چی لەسەر y ئاگدار بە چونکە مەودا وتمان سەیر چ دەکەین سەیری بەهاکانی y دەکەین باش ئەویش بچووترین ژمارە دووە گەورەترین ژمارە حەفتە دوو حەفت دوای ئەوە دێن پەیوەندی پێچەوانە ئەو خشتەی کە هەمانە بەس یان عەکس دەکەیەوە بەهاکانی x دێنمە جێی y بەهاکانی y لە پەیوەندی بنەڕەت دێنمە جێی x لە بۆ چ لە بۆ پەیوەندی پێچەوانە بەس ئەوەندە جێیەکانی عەکس دەکەمەوە دەبێتە پەیوەندی پێچەوانە بوار و مەودا بوار و مەودا لە بۆوە چێ دیسانەوە لە بۆ بوار سەیری x دەکەم بچووکترین ژمارە دووە گەورەترین ژمارە حەفتە دوو حەفت و گەورەترین ژمارە و بچووکترین ژمارە لە بۆ مەوداش دیسانەوە دیاری دەکەی بچووکترین سفرە گەورەترین هەشتە دوای دێی وێنەکەی دروست دەکەی بەو شێوازە ئەویان ناو دەنێین چ پەیوەندی بنەڕەت و ئەوی ترشمان کە هێڵە و هێڵە کەسکەیە ناوی دەنێین پەیوەندی پێچەوانە ئەوە نمونەی یەکەم بەو شێوازە باش نمونەی دووەم تەبعەن خاڵی چاودێری یەکەم هەر نەفسی فکرەیە بەڵام بەس ئەوەیە کە ژمارەکانی x و y گۆڕانکاری بەسەردا هاتیە و خەڵاس ئەگەنا نەفسی ئیش دووبارە دەکەیەوە. نمونەی دووەم. لە بۆ نمونەی دووەمیان دەڵێ چی؟ دەڵێ کردارە پێچەوانەکان بۆ دۆزینەوەی پێچەوانەی نەخشەکان بەکاربهێنە بۆ فڵانە نەخشە. کام نەخشە؟ دەڵێ کاکە f x یەکسانە بە چەند؟ یەکسانە بە دوو x. باشە ئێ ئاسانە من دێم چ دەکەم؟ دێم ئەها لە شێوەی دووەم کە باسمان کرد وتمان دەڵێ چی؟ دەڵێ بەس پێچەوانەی نەخشەکە بدۆزەوە. یانی لێرە باسی بوار و مەودا و خشتە و ئەو شتانەی هیچ نییە نەخشە دراوە ئاگەدار بە باسی شێوازی دووەم دەکەین ئەو نەخشەیی کە هەیە باشە ئەو نەخشەی کە هەمانە ڕاستەوخۆ دێن پێچەوانەکەی دەبیننەوە ئەو تێبینی کە باسم کرد لە بۆی کە بمانێ نەخشەی پێچەوانە بدۆزینەوە دەمانگۆت چێ تەبعەن لە پێشەوە fx یەکسانە بە y باشە fx واتە واتە y واتە من لە جیاتی ئەو fx دەتوانم چی دانێم دەتوانم بڵێم کاکە y یەکسانە بە دوو x. باشە من تا ئێستا هیچم نەکردووە دەستم بە تێبینیەکە نەکردووە بەس هاتووم لە جیاتی ئەو f x ە نووسیومە y دوو x وەچ خۆی دەنووسمەوە باشە ئێستا بێم پێچەوانەی ئەو نەخشەیە بدۆزمەوە ئیشەکەمان ئەوە بوو وتمان x ەکان دەکەینە y y ەکانیش دەکەینە x واتە لە جیاتی ئەو y ە چ دەنووسین x یەکسانە لە جیاتی ئەو x ەش چ دەنووسین y دووەکەش وەکو خۆی دەنووسمەوە. وازحە یانی بەس هاتم ئەو y ەم کردە x ئەو x ەشم کردە y ئەها باسی ئەومان کرد وتمان x ەکان دەکەینە. Y. ئێ باشە لێرە بەس ئەو x ەمان هەیە کردمانە Y، Y ەکانیش دەکەینە x، ئەو Y ەمان هەیە کردمانە x. دوای ئەوە دێین نەخشەکە بە پێی Y دەدۆزینەوە. ئێ باشە ئێستا بمانەوێ ئەو Y ە بدۆزینەوە چ دەکەین؟ دەڵێین کاکە ئەو هاوکێشەیە دابەش چەند؟ دابەشی هاوکۆڵکەکەی کە دووە. ئەوە دابەش دوو، ئەو لایەش دابەش دوو. ئەو دووە لەگەڵ ئەو دووەی دەڕوا چ دەمینێتەوە؟ لەو لایە بەس Y دەمینێتەوە. Y یەکسانە بە چ؟ یەکسانە بە x دابەشی دوو. باشە ئێستا ئەخیر شت ئەوە بوو ئایسا Y بەتەنێ لە لایەکە x و ژمارەوانش لە لایەکەی تر. باشە ئێستا دێن لە جیاتی ئەو Y ە چ دەنووسین؟ لە جیاتی ئەو Y ە هێمای inverse دەنووسین، inverse ی x. ئێ دەنووسم f inverse ی x یەکسانە بە چەند؟ یەکسانە بە x دابەشی دوو. x دابەشی دوو. بەس لە جیاتی ئەو Y ە کردمە f inverse ی x واتە پێچەوانەی نەخشەکە. ئێستا من بەس ماوە چی بکەم؟ ماوە پاسەدانی کەم. دێم خاڵێک وەردەگرم بۆ پاسەدان. دێم ژمارە دوو وەردەگرم لە بۆ پاسەدان. باشە. دەڵێن چ؟ بۆ پاسەدانی ژمارە دوو وەرگرە. ژمارە دوو، ژمارە چوار، هەشت، سفر، سالب یەک، هەر ژمارەیەک وەردەگری تەواو مهم بەس بێ خاڵێک وەرگری و پێی پاسەدان کەی. تەبان یەکەم جا دێن چ دەکەم؟ دێم ئەو خاڵە لە f ەکەی دادەنێمەوە، واتە لە نەخشەی بنەڕەتیەکە دەڵێم کاکە f ی دوو یەکسانە بە دوو جارانی دوو، یعنی لە جیاتی ئەو x چەندمان دانا؟ دوو. ئا وتمان بۆ پاسەدانی ژمارە چەند وەردەگرین؟ دوو. ئێ نەخشەکەمان چەندە؟ نەخشە ڕئیسیەکە f x یەکسانە بە دوو x. ئێ وەر لە جیاتی ئەو x ە دوو دانێ، دەڵێم f ی دوو یەکسانە بە دوو جارانی دوو، ئەوش دەکات چەند؟ چوار. دێم ئەو نرخە، ئەو بەهایە لە ناو چ دادەنێمەوە؟ لە ناو f inverse ی دادەنێمەوە. f inverse کامەیە؟ ئەو inverse ەی کە دۆزیمەوە، واتە نەخشە پێچەوانەکە x دابەشی دوو. باشە یعنی دێم ئێستا ئەو چوارە لێری دادەنێمەوە. باشە با ئەو چوارە لێرە دانێمەوە، دەکا f inverse ی چوار یەکسانە بە چوار دابەشی دوو. یەکسانە بە چەند؟ چوار دابەشی دوو دەکات دوو. ئێستا نەفسی ئەو ژمارەیە دەرچوو، نەفسی ئەو ژمارەیە دەرچوو کە من لە بیدایەت وەرم گرت لە بۆ پاسەدان، کە بیدایەت وەرم گرت لە بۆ پاسەدان. هەر کاتێک، هەر کاتێک نەفسی ژمارە دەرچوو یەعنی پاسەدانەکەت ڕاستە و نەخشە پێچەوانەکەم بە ڕاست و دروستی دەرهێناوە. باشە پاسەدانەکەی پاسەدانەکە وتمان هەر ژمارەیەک وەردەگری سەرەتا لە ناو f ەکەی دادەنێم ئەو نەخشە ڕئیسیەکە دێم و دادەنێم لە جیاتی ئەو x ە من دووم دانە ئەتوو چوار دانە یەک دانە سفر دانە هەر ژمارەی دانێ هەر ڕاستە. باشە ئێمە دوومان دانە باشە با دوو دانێ دەڵێن دوو جاران لە جیاتی x دوو دوو جاران دوو چوار ئەو چوارە لە کوێ دادەنێم لە ناو نەخشە پێچەوانەکە ئەو نەخشە پێچەوانەی کە دۆزیمانەوە لێرە دادەنێمەوە لە جیاتی ئەو x ە چەند دادەنێم؟ لە جیاتی ئەو x ە چوار دادەنێم. دەڵێم f inverse ی چوار یەکسانە بە چەند؟ لە جیاتی ئەو x ە چوار دانێ چوار دابەشی دوو. چوار دابەشی دوو یەکسانە بە چەند؟ دوو. ئێستا نەفسی ئەو ژمارەیە دەرچوو کە بیدایەت وەرمان گرت دووە. ئەها نەتیجەمان چەند دەرچوو؟ دوو. نەفسی ئەو ژمارەیە کە بیدایەت وەرمان گرت کەواتە پاسەدانەکەمان ڕاستە. کە پاسەدانەکەمان کە پاسەدانی کرد واتە نەخشە پێچەوانەکەت بە ڕاست و دروستی دەرهێناوە. باشە خاڵی چاودێری خاڵی چاودێری دووەم تەبان دوو پرسیارمان هەیە لێرە نەسی داواکاری هەیە دەڵێ کردارە پێچوانەکان بۆ دۆزینەوەی ئەو نەخشەیە بەکاربێنە باشە با بێم دەڵێم چی نەفسی ئیش دووبارەکەوە دەڵێم لە جیاتی ئەو f ی چ دانێم y یعنی y یەکسانە بە x کۆ دوو لەسەر سێ. باش ئێستا ئیشی دوای ترمان چ بوو؟ وتمان y دەکەینە x x یش دەکەینە y. ئێ باشە وەرە لە جیاتی ئەو y ە x دانێ یەکسان لە جیاتی ئەو ئەو x ەش چ دادەنێم y کۆ دوو لەسەر سێ. باشە ئێستا من دەمەوێت y بەتەنێ لەلایەک بی ژمارە و x یش لەلایەک. ئێ باشە وەرە ئەو دوو لەسەر سێیە بە نیشانەوە کە نیشانەکەی موجەبە بە ئەو بەری با بزانین چی بەسەر دێ. دەڵێم y یەکسانە بە چەند؟ یەکسانە بە x کەم دوو لەسەر سێ. دوو لەسەر سێ پێشی موجەبە دەچێتە لای x ەکە دەبێتە سالب. ئەوە بۆ سالب x کەم دوو لەسەر سێ. ئێستا بەس y ماوەتەوە لەم بەرەوە. ئێستا لە جیاتی y س دادەنێم f inverse ی x کە یەکسانە بە چەند؟ x کەم دوو لەسەر سێ وەک خۆی دەنووسمەوە. لە جیاتی y س دەنووسین هێمای پێچەوانەی نەخشە. ئێستا من پێچەوانەی نەخشەکەم دۆزیەوە. وەرە خاڵێک وەرگرە پاسەدانی کە. خاڵێک وەرگرە دەڵێن چ بۆ پاسەدانی بۆ پاسەدانی ژمارە چەند هەر ژمارەیەک کە وەری دەگری باشە هەر ژمارەیەک کە وەری دەگری یەک وەرگرە بۆ پاسەدانی ژمارە یەک وەرگرە باشە بابێن ژمارەیەک دانێن لە کوێ دادەنێن یەکەم جار لە f ەکە f ەکەمان کوانێ ئەوەتە دێم ئەو f ە دێنمەوە ئێرە ئەو خاڵە دادەنێم و دەڵێم f ی یەک یەکسانە بە یەک کۆ دوو لەسەر سێ. دوو لەسەر سێ یەکسانە. تەبعەن ئەو ئیشی حاسبێ یەکسەر یەک کۆ دوو لەسەر سێکە دەشتوانی بڵێ سێ سێ جارانی یەک هەر سێ کۆ دوو دەکات چەند دەکا پێنج پێنج لەسەر سێ توانین بنووسی پێنج لەسەر سێ بە حاسبەکەت بە point یش دەنووسی هەر ڕاستە ئەنجە دوایە وەرە ئەو خاڵە لە کوێ دادەنێمەوە لە f inverse دەڵێم f inverse ی ئەو نەخشەیە لەنا ئەو نەخشەی دادەنێمەوە پێنج لەسەر سێ یەکسانە لە جیاتی یەکسێ چەند دادەنێمەوە پێنج لەسەر سێ باشە دەنووسم پێنج لەسەر سێ کەم دوو لەسەر سێ ئەوەش یەکسانە بە چەند ژێرە یەکسانە کەواتە نەفسی ژێرە دەنووسم پێنج کەم دوو سێ سێ دابەش سێ دەکا یەک کەواتە ئێستا ئەو ژمارەیە دەرچوو کە من بیدایەت وەرم گرت لە بۆ پاسەدان ئەویش چەند بوو ئەویش موجەب یەک بوو کەواتە پاسەدانی کرد کە پاسەدانی کرد واتە نەخشە پێچەوانەکەم بە ڕاستی دەرهێناوە. باشە با بچینە پرسیاری دواتر ئەو پرسیاران تەمەواتین بە ئەمان شکار لە پێشەوە ئە شێشەی نییە ئەو پرسیاران چۆن شکار دەکرێ سەیریکە نفسی ئیش تەبان دووبارە دەکەیەوە لە جیاتی و f ە دەنووسین چی ڕاستەخۆ دەنووسین y یەکسانە بە x دابەشی سێ باشە دواتر چ دەکەین دێن x و y ەکان دەگۆڕین واتە لە جیاتی ئەو y ە چ دەنووسم دەنووسم x یەکسان لە جیاتی ئەو x ەش دەنووسم y y لەسەر سێ باش ئێستا بمەوێ خۆم ڕزگار کەم لەو ژێرە کە ئەویش سێیە چ بکەم جارانی سێی دەکەم هاوکێشەکە دەڵێم جارانی سێ باشە ئەو سێ جارانی ئەو بڕەیە y لەسەر سێ ئەو سێ لەگەڵ سێ دەڕوا و سێ جارانی x دەنووسین سێ x یەکسانە بە چ؟ یەکسانە بە y. یانی ئێستا y یەکسانە بە سێ x. ئێستا چ دەکەین؟ لە جیاتی y هێمای inverse دەنووسین. f inverse ی x یەکسانە بە چ؟ سێ x. باشە. ئێستا دێن دەڵێ خاڵێک وەرگرە بۆ پاسەدان. ژمارەیەک وەرگرە بۆ پاسەدان. دەڵێن بۆ پاسەدانی بۆ پاسەدانی بۆ پاسەدانی ژمارە چەند بە ئارەزووی خۆت ژمارە سێ وەرگرە سێ وەرگرە باشە با بێن ژمارە سێ لە چێندە دادەنێن لە نەخشە ڕئیسیەکە یەکەم جار لەوی دادەنێن باشە با داینێن دەڵێن چ دەڵێن f ی سێ یەکسانە بە چەند؟ یەکسانە بە سێ دابەشی سێ. سێ دابەش سێ یەک. ئەو نرخە لە چێ دادەنێین؟ لە ناو f inverse ی x واتە ئێرە. دەڵێم f inverse ی یەک یەکسانە بە لە جیاتی ئەو x ە چەند دادەنێم؟ یەک. یانی دەنووسین سێ جارانی یەک. سێ جارانی یەک هەر سێ. کەواتە ئێستا ئەو ژمارەیەم لە بۆ دەرچوو کە بیدایەت وەرمانگرت لە بۆ پاسەدان کە ئەویش چەند بوو؟ ئەویش سێ بوو. کەواتە پاسەدانەکەمان مادەم پاسەدانی کرد کەواتە نەخشەی پێچەوانەکەمان بە ڕاست و دروستی دەرهێنا ئەو نەخشە پێچەوانەکەیە واتە لەو جۆرە پرسیارانە چ دەکەیت و نەخشە پێچەوانەکە بۆ هەنگاوانەی کە تێبینەکە باسمان کرد نەخشەی پێچەوانە دۆزیەوە بۆ شێوازە دوای دێم خاڵێک وەردەگرم لە بۆ پاسەدان ئەوانی تریش نەفسی شت پێچەوانەکەی دەبین و ئەنجا خاڵێک وەردەگرم لە بۆ پاسەدان هەروەها یان خاڵی چاودێری ئەلف و با هەردووکیان کە نەفسی فکرەن باشە نمونەی سێیەم نمونەی سێیەم دەڵێ چ نمونەی سێیەم دەڵێ کردارە پێچەوانەکان. کردارە چی؟ کردارە پێچەوانەکان بۆ دۆزینەوەی پێچەوانەی نەخشەی فڵان بەکاربێن. ئەو نەخشەی داوەتەمە. باشە، پێچەوانەی نەخشە چۆن بدۆزینەوە لە بۆ ئەو نەخشەی کە دراوە f x یەکسانە بە x دابەش چوار کەم پێنج؟ تەبعەن نمونەی دووەم و سێیەم نەفسی فکرەن، بەس تەنها نەخشەکانی گۆڕیوە، هەندێک نەخشەی سادەی، هەندێکیان تۆزێک ئاڵۆزترن، ئەگەنە نەفسی فکرەن، نەفسی خطوات دەگرێبەر لە بۆ شیکارکردنیان. باش، ئێستا با بێن نەفسی ئیشەکانی نمونەی دوو دووبارەکەینەوە. چیم هەیە؟ f x یەکسانە بە x دابەش چوار کەم پێنج. یەکەم جار لە جیاتی f x دەنووسین y، یعنی دەڵێن y یەکسانە بە چەند؟ y یەکسانە بە x دابەشی چوار کەم پێنج. ئەو ئێستا بەس چیم کرد؟ لە جیاتی f x نووسیم y. باشە، ئێستا دێم x و y ەکان جیان دەگۆڕم، واتە عەکسی دەکەین. لە جیاتی y دەنووسین چ؟ دەنووسین x یەکسان، لە جیاتی x یش دەنووسین چی؟ y. y لەسەر چوار کەم پێنج. یعنی من بەس هاتم y ەکەم گۆڕی لە بۆ x، x ەکەشمان گۆڕی لە بۆ y. باش، ئێستا بمانەوێ ئەو y ە ببینەوە، y بەتەنێ لەلایەک ژمارە و x وانش بەنێ لایەکەی تر، چ دەکەین؟ یەکەمین جار وەر ئەو ژمارە بە ئەو بەر، دەڵێن چ؟ دەڵێن موجەبە دەبێت سالبە دەچێتە لای x ەکە دەبێتە موجەب، یان دەبێتە x کۆ پێنج یەکسانە y لەسەر چوار و خۆی بنووسەوە. باشە، یعنی ئێستا بەسیمان کرد سال پێنجان بردە ئەو بەر. ئێستا تا خۆمان ڕزگارکەین لە ژێرەی ئەو y ە کە چوارە، دەڵێن کاکە جارانی چەند دەکەین؟ چوار. ئەو چوارە لەگەڵ چوارە دەڕوات، چوار جاران x، چوار جاران پێنج. تەبعەن جارانی هەردووکیان دەکەی، ئاگدار بە، نەک ئەوەی بەس جارانی y لەسەر چوارکەی. چوار جارانی x دەڵێن چوار x، چوار جارانی پێنج 20 دەکات، نیشانەکە وەکو خۆی کە موجەبە، 20 کۆ 20 یەکسانە بە چێ؟ چوار لەگە چوار ڕۆی، لێرەش بەس y مایەوە. ئێستا لە جیاتی y دەنووسین هێمای نەخشەی پێچەوانە کە f inverse ی x یەکسانە بە چوار x کۆ 20. ئێستا من ئەو نەخشەی پێچەوانەکەم دۆزیەوە. ئەی باشە، چۆن بزانم ئەو نەخشە پێچەوانەم ڕاستە یان غەڵەتە؟ دێن پاسەدانی دەکەین. دەڵێن چ؟ دەڵێن بۆ پاسەدانی ژمارە چەند؟ ژمارە هەر ژمارەیەک وەردەگری هەر ڕاستە، بە سفر دانین ئاسانترە. جارە بۆ پاسەدانی ژمارە سفر وەرگرە. باشە، بابێن سفر تاقیکەینەوە. یەکەم جار تەبعەن لە کوێ دادەنێن؟ لە ناو نەخشە پێچەوانە ئەلێرە دادەنێن. وەرە سفر دانێ، واتە لە جیاتی x ە سفر دانێ. دەڵێن چ؟ f ی سفر یەکسانە بە سفر دابەشی چوار کەم پێنج. سفر دابەش چوار سفر، سفر کەم پێنج سالب پێنج دەنووسین. ئێستا دێن ئەو سالب پێنجە لە کوێ دادێنین؟ لە ناو f inverse ی نەخشەکە کە لێرە دۆزیمان. f inverse ی چەند؟ سالب پێنج یەکسانە بە لە جیاتی ئەو x ە، ئەوە نەخشە پێچەوانە، لە جیاتی ئەو x ە دەنووسین چەند؟ سالب پێنج. ئێوەرە دەڵێن چوار جاران سالب پێنج کۆ 20. باش، ئەوەش دەکات چەند؟ چوار جاران سالب پێنج دەکات سالب 20 کۆ 20. ئێوەش لەگەڵی دەڕوا دەکات چەند؟ دەکات سفر. ئێستا ئەوە نەفسی ئەو ژمارەیە کە لە بیدایەت وەرمانگرت لە بۆ پاسەدان، کەواتە نەخشە پێچەوانەکەمان بەڕاست و درستی دەرهێناوە. باشە، خاڵی چاودێری سێیەم، ئەویش دیسانەوە نەفسی فکرەیە، بەس تەنها شێوەی نەخشەکەی گۆڕاوە، ئەگەر نا نەفسی فکرە و خطوات دەگریەوە بەر. تەمەشاکە، ئەویان دەڵێن چ؟ دەڵێن یەکەم جار لە جیاتی چ دەنووسین؟ دەنووسین y. y یەکسانە بە 5 x کەم حەفت. زۆر باشە. ئێستا دێن چ دەکەین؟ لە جیاتی y دەنووسین x یەکسانە بە، لە جیاتی ئەو x ەش دەنووسین چ؟ y کەم حەفت. یعنی ئەوانی تر هەموو خۆی دەنووسین، بەس لە جیاتی y x دەنووسین، لە جیاتی ئەو x ەش y دەنووسین. ئێستا دەمانێت ئەو y ە بە تەنێ بی. ئەو y ە سالب حەفتی لە تەنیشتە و ئەو پێنجە لە پێشتی، دەبی ئەوانە هەمووی عیلاج بکەین. یەکەم جار ئەو سالب حەفتە بۆ ئەو بەری دەبێتە چی؟ دەبێتە x، ئەوە سالبێ بچێتە لای x ەکە دەبێتە موجەب، موجەب حەفت یەکسانە بە پێنج y. ئێستا هەتا ئەو y ە بینەوە چ دەکەین؟ دەڵێن کاکە هەمووی هەموو هاوکێشەکە دابەش چەند دەکەین؟ دابەشی پێنج. یاڵا وەرە دابەشی کە. x دابەشی پێنج وەکو خۆی دەنووسین. x کۆ حەفت دەتوانی هەمووی بە یەک بڕگە بینووسی، بینووسی x کۆ حەفت دابەشی پێنج یەکسانە بە ئەوەش دابەش پێنج چەند دەکا و پێنج لەگەڵ پێنج دەڕوا دەکا و y بەس y دەمینێت. ئێستا لە جیاتی ئەو y ە چ دەنووسین؟ f inverse، f inverse ی x یەکسانە بە چ؟ یەکسانە بە x کۆ حەفت دابەشی پێنج. ئەوە دەبێتە چی؟ ئەوە دەبێتە نەخشەی پێچەوانە. با بێم خاڵێک وەرگرم لە بۆ پاسەدان. دەڵێم بۆ پاسەدانی ژمارە یەک وەرگرە. باشە با ژمارە یەک دانێن بزانین دەڵێن چ؟ تەوان یەکەم جار دێ لە ناو ئەو نەخشەیە دادەنێن و ئاگەدار بە. دەڵێن f ی چەند؟ یەک یەکسانە بە لە جیاتی x ە یەکی دانێ پێنج جاران یەک کەم حەفت ئەوەش دەکات چەند؟ پێنج جاران یەک هەر پێنج کەم حەفت ئەوەش دەکات سالب دوو. ئەو سالب دوو ئێستا لە کوێی دادەنێمەوە؟ لە ناو نەخشەی پێچەوانە. نەخشەی پێچەوانە کامەیە؟ ئێرێ. دەڵێم f inverse ی چەند؟ سالب دوو یەکسانە بە لە جیاتی ئەو x ە سالب دوو دادەنێم دەڵێم سالب دوو کۆ حەفت لەسەر پێنج. باشە با بزانین ئەوە چەند دەکا. ئەوەش یەکسانە بە سالب دوو موجەب حەفتمان هەیە لێی دەرکە دەکا پێنجی موجەب لەسەر پێنج ئەوەش دەکا چەند؟ دەکا یەک. کەواتە ئێستا ئەو یەکە ئەو ژمارەیە کە بیدایەت وەرمانگرت لە بۆ چ؟ لە بۆ پاسەدان. ئەوە ژمارە یەکە دەرچوو کەواتە پاسەدانی کرد کە پاسەدانی کرد یعنی نەخشە پێچەوانەکەم بە ڕاست و دروستی دەرهێناوە. ئەوە نمونەی سێیەم واتە قوتابیانی خۆشەویست نمونەی دووەم سێیەم خاڵی چاودێری دووەم سێیەم هەموو پرسیارانە کە لەوێ نمونەی یەکەم و خاڵی چاودێری عەفو نمونەی دووەم خاڵی چاودێری دووەم کە یش دوو پرسیارە ئەوە سێ نمونەی سێیەم پرسیارێک ئەوە چوار و خاڵی چاودێری سێیەمیش ئەویش پرسیارێشتر ئەوە پێنج هەر پێنج پرسیارەکە لەسەر چی بوو؟ لەسەرەوە بوو کە چۆن نەخشەی پێچەوانە ببیننەوە کە نەخشەی پێچەوانە وتمان بۆ هەنگاوانە دەیگریە بەر و نەخشەی پێچەوانە دەبینی و دوای کە نەخشەی پێچەوانە دیەوە هەر خاڵێک بە ئارەزووی خۆت دانێ لە بۆ پاسەدانی. نمونەی چوارەم ئەوە نمونەی دووەم سێم و تەواو نمونەی چوارەم بابێن بزانین نمونەی چوارەم واتە ئەوەش دەبێتە شێوازی سێیەم بزانین داوا کراو چییە دراوی چییە. لە وێنەی عەفویان لە نمونەی چوارەم باسی وێنە دەکا ئاگەدار بە وێنەی ڕوونکردنەوەی کە باسی وێنەی ڕوونکردنەوەی کرد ئەوە ئەتوو یەکسەر خەیاڵت لە بۆ لای ئەوە بچی کە من دەبی ئەو نەخشەی هەمە خاڵی بدەمێ هەتا نەخشەی بنەڕەت وێنەی نەخشەی بنەڕەتەکە دەرچێ دوای کە نەخشەی پێچەوانەکەم دۆزیەوە ئنجا خاڵ دەدەمە نەخشە پێچەوانەکەم و ئەویش وێنەکەی دروست دەکەم لەسەر ڕووتەختی پۆتان ئەو کاتە دوو وێنەت لە بۆ دروست دەبی لەسەر ڕووتەختی پۆتان. شێوازی پرسیارەکەی چۆن دێتەوە دەڵێ چی؟ دەڵێ وێنەی ڕوونکردنەوەیی نەخشەی فڵان f x یەکسانە بە سێ x کۆ شەش بکێشە. ئەم وێنەی ڕوونکردنەوەی ئەوە چۆن بکێشم؟ دێم دوو خاڵی دەدەمێ. تەبعەن قوتابیان سەیری کە لەبەر ئەوەی نەخشەکانمان نەخشەکانمان هێڵین نەخشەی هێڵی چییە؟ ئەوەیە کە گەورەترین توانت یەکە. ئێمە لێرە گەر سەیری کەین x ەکەمان لێرە توان یەکە وانیە؟ f x واتە چ؟ واتە y. ئێ y ش توانەکەی چەندە؟ یەکە. کەواتە گەورەترین توانم یەکە. مادام گەورەترین توانم یەک بوو کەواتە وێنەکەمە بە شێوەی چ دەبی؟ بە شێوەی هێڵێک دەبی. ئێ من لە بۆی کە وێنەی هێڵێک دروست کەم تەنها پێویستیم بە دوو خاڵ هەیە. دوو خاڵ کافیە لە بۆی کە وێنەکی هێڵیم لە بۆ دروست بی. باشە دەڵێن چ؟ دەڵێ وێنەی ڕوونکردنەوەی نەخشەی ئەوە بکێشە. باشە وە زانیم دوو خاڵی دەدەمێ و وێنەکەمان دروست دەبێت. پاشان پێچەوانەی نەخشەکە بنووسە. یەعنی چ؟ یەعنی ئیشەکانی نمونەی دوو سێ دووبارە دەبتەوە. ئەنجا. وێنەی ڕوونکردنەوەکەی بکێشە. ئێمە کە نەخشە پێچەوانەکەم دۆزیەوە، دێم خاڵ دەدەم ئەویش، وێنەی ئەویش دروست دەکەم. با بێین بزانین. تەماشا کەن. یەکەمین جار f x یەکسانە بە چەند؟ یەکسانە بە سێ x کۆ شەش. ئەوە نەخشەکەم نووسیەوە. وەرە چەند خاڵێکی بدەیە. وتمان دوو خاڵ کافیە. ئەوە x، ئەوە f x. یعنی چ؟ یعنی y. باشە وەرە خاڵی بدێ ئەگەر x سفر دانێن لەگەڵ یەک. باشە هەموو جارێ سفر و یەک دانێ ئاسانترین و سەرعترین خاڵە لەوەی کە زوو بگەیە نەتیجە. باشە کاتێک سفر دانێن ئەلێرە ئێوەرە دانێ دەڵێن چ؟ دەڵێن f ی سفر یەکسانە بە چەند؟ سێ جاران سفر کۆ شەش. ئێوەش دەکات چەند؟ سێ جاران سفر هەر سفر، سفر کۆ شەش دەکات شەش. ئەوە کاتێک x مان شەشە y ەکەمان چەند دەرچوو؟ شەش. باش ئەو جارە یەک دانێم. باشە f ی یەک یەکسانە وەرە یەک ئەلێرە دانێ لە جیاتی ئەو x ە یەک دانێ دەڵێن سێ جاران یەک کۆ شەش. ئەوە دەکات چەند؟ سێ جاران یەک هەر سێ کۆ شەش نۆ دەکات. ئەوە نۆ. یانی کاتێک x ەکەمان یەک بێ y ەکەمان نۆ دەرچوو. ئێستا بەو دوو خاڵە وێنەی چ؟ وێنەی ئەو نەخشەیە دروست دەبێ. باشە ئەنجا دوایە وەرە چ بکە؟ دوایە وەرە چ بکە؟ تاوان لە ئاخرا هەم وێنەی نەخشە ڕئیسەکە و بنچینەیەکە هەم نەخشە پێچەوانەکە بکەنە سەر ڕووتەختی پۆتان پێکەوە وێنەکان دروست دەکەین. بەڵام جارێک وەرە نەخشەی پێچەوانە بدۆزەوە. fx یەکسانە بە سێ x کۆ شەش. باشە ئیشەکانی نمونەی دوو سێمان چی بوو؟ وەرە نەخشەی پێچەوانە بدۆزەوە. تەبعەن ئەوە f x واتە چ؟ واتە y یەکسانە بە سێ x کۆ شەش. باشە ئێستا من بمەوێ نەخشەی پێچەوانە بدۆزمەوە وتمان چ دەکەین؟ دێی x و y ەکان دەگۆڕین. ئەو y ە دەکەمە x یەکسانە بە ئەو x ەش دەکەمە y یانی سێ y کۆ شەش. باشە ئێستا ئەمە دەمانێ ئەو y ە بە تەنێ بمینێتەوە لەو بەرە. باشە یەکەم جار ئەو شەشە فڕێدە ئەو بەر دەڵێن چ؟ دەڵێن x ئەو شەشە پێشی موجەبە دەچێتە لای x ەکە دەبێتە سالب، سالب شەش یەکسانە بە سێ y. هەتا y ەکە بینەس دەکەین دابەشی سێی دەکەین. باشە دابەش سێ دەڵێن چ؟ هەمووی دابەشی سێ دەکەین یەعنی ئەوە دابەش سێ ئەوەش دابەش سێ ئەوەش دابەش سێ. باش ئەوە لەگەڵ ئەوی دەڕوا ئەوەش کورت دەبێتەوە بەسەر سێ یەک بەسەر سێ ئەوە چەند دەکات دوو ئەوەش کورتکردنەوە نیە وەک خۆی دەنووسمەوە یەعنی دەڵێم x دابەشی سێ کەم نیشانەکە وەک خۆی لێرە چەند ماوە وتمان شەش دابەش سێ دوو دەکا یەکسانە بە y. باشە ئێستا y بەتەنێ ماوە لەم بەرە لە جیاتی y دەنووسم هێمای پێچەوانەی نەخشە یان دەنووسم f inverse ی x یەکسانە بە ئەو بڕەی وەک خۆی بنووسەوە x دابەش سێ کەم دوو. ئەوە ئێستا چییە؟ ئەوە ئێستا نەخشەی پێچەوانەیە. باشە ئێستا دێم وەکو نەخشە بنچینەیەکە ڕئیسەکە دێم دوو خاڵی دەدەمێ دیسان سفر و یەک بدە ئەو نەخشە پێچەوانە هەتا وێنەکەمان لە بۆ دروست بێ. باشە وەرە دوو خاڵی بدێ ئەوە x ئەوە f inverse ی x واتە چ؟ واتە y. باشە وەرە خاڵەکە سفر و یەک تاقیکەوە. باشە کاتێک سفر لێرە دانێن دەکات چ؟ دەڵێن کاکە f inverse ی سفر یەکسانە بە لە جیاتی x سفر دانێن سفر دابەش سێ کەم دوو ئەوە دەکات چەند؟ ئەوە سفر دەکات سفر کەم دوو کەم دووەکە دەنووسینەوە ئەوە دەکات سالب دوو کاتێک x مان سفرە y ەکەمان سالب دووە. ئێ ئەو جارە وەری یەک دانێ یەک ئەلێرە دانێ جیاتی ئەو x ە دەڵێم f inverse ی یەک یەکسانە بە یەک دابەشی سێ کەم دوو یەکسانە ئەوەش ئیشی حاسبێ لێکردەوە یەک دابەشی سێ چەند دەکا ئەو point 333 دەکات بە نزیکەی ئەو point سێ بنووسە کەم دوو ئەوەش دەکات چەند دەکات سالب یەک point هەفت بە نزیکەی سالب یەک point هەفت. زۆر باشە ئێستا دێم چ دەکەم؟ دێم وێنەی ئەوە نەخشەی پێچەوانەیە ئەوەشیان نەخشەی بنەڕەتە دێم وێنەی ئەو دوانە هەردووکیان لە چ لە ڕووتەختی پۆتان دروست دەکەم. با بێین دروستی کەین بزانین وێنەکەمان چێهان دەبێتە نەخشەی بنەڕەت چێهان دەبێتە نەخشەی پێچەوانە. با بێین گەورترین ژمارە لە x هەر سفر و یەکمان هەیە بەس ئەوە. گەورترین ژمارەمان یەکە تا یەک دوو دیاریکە ئەوە یەک ئەوە دوو لە وایش وایش سالب دوومان هەیە گەورترین ژمارە ئەوە سالب یەک ئەوە جار یەکسەکان سالب دوو ئەوە سالب یەک لەسەر تەوەرەی y ئەوەش سالب دوو باشە و لێرە گەورەترین ژمارە لە بەشی موجەبەکان y تا چەندمانە تا نۆ ئەوە یەک دوو سێ چوار پێنج شەش حەفت هەشت ئەوە نۆ باشە وەرەو خاڵانە با دیاری کەین لێرە کاتە x سفرە y ەکەمان چەندە؟ شەش ڕاستەوخۆ ژمارە شەش لەسەر تەوەرەی y دیاری دەکەم یەک دوو سێ چوار پێنج ئەوەش شەش زۆر چاکە یەک لەسەر تەوەرەی x ئەوە یەک نۆ لەسەر تەوەرەی y لە ئاستی ژمارە یەک و نۆ ئێرە دەکە بە یەکتریان دەگەیەنی یەک لەگەڵ نۆ ئێرە دەکا. ئەنجا ئێستا وەرە ئەو دوو خاڵە بە یەکدی بگەیەنە ئەها ئەو دوو خاڵە ئەوە دەبێتە چی؟ ئەوە دەبێتە نەخشەی F واتە نەخشە بنەڕەتیەکە. با بێم ئەو جارە نەخشەی پێچەوانە کاتێ x سفرە y ەکەمان چەند دەرچووە؟ y ەکەمان سالب دووە. باشە x سفر y مان چەندە سالب دوو ئەوە سالب دوو ئەو جارە یەک لەسەر تەوەرە x سالب یەک point حەفت یعنی چ یعنی لە یەک و نیو زیاتر ئەوە گەر یەک و نیو بێ ئەوە یەک point شەش یەک point حەفت بە نزیکی دەکا ئێرە ئەوە یەک point حەفت ئێستا وەرە و دوو خاڵش بە یەکدی بگەیەنە ئەها ئەوە شێوازە وێنەکەمان ئاوها دەردەچی ئەوەشیان دەبێتە چی دەبێتە F inverse باشە ئێستا ئەوە پێی دەوترێت چ پێی دەوترێت وێنەی ڕوونکردنەوەی وێنەی ڕوونکردنەوەی ئەوە وێنەی ڕوونکردنەوەی چ بوو F ەکە بوو ئەها ئەو هێڵە کەسکە ئەو دوو خاڵەمان دایە نەخشە ڕئیسیەکە ئەو دوو خاڵەمان دایە نەخشە ڕئیسیەکە و بەهاکانی y بەو دوو خاڵە هاتین وێنەی F ەکەمان دەرکرد و پاشان دەڵێت چ پێچەوانەی نەخشەکە بنووسە ئەوە پێچەوانەی نەخشەکەشمان دۆزیەوە و دواتر چ دەڵێ وێنەی ڕوونکردنەوەکەشی بکێشە وانەی واتە وێنەی ئەو پێچەوانەی نەخشەکەش بدۆزەوە دوو خاڵمان دایە کاتێ x مان سفر دانا y ەکەمان سالب دوو کاتێ x مان یەک دانا لێرە y ەکەمان بە نزیکەی سالب یەک point حەوت دەرچوو ئێستا دێم ئەوەش وێنەکەی دروست دەکەم کە ئەو هێڵە سۆرەیە ئەوە ناوی دەنێن چ ناوی دەنێن F inverse واتە نەخشەی پێچەوانە. باشە ئەوەش نمونەی چوارەم خاڵی چاودێری چوارەم خاڵی چاودێری چوارەم ئەویشان تابان نەفسی داواکاری هەیە دەڵێ وێنەی ڕوونکردنەوەی ئەو نەخشەیە بکێشە و پاشان پێچەوانەی نەخشەکەش بنووسە و وێنە ڕوونکردنەوەکەشی بکێشە یەکەمین جار دێم چ دەکەم دەڵێم F x یەکسانە نەخشەکە دوو لەسەر سێ x کۆ دوو. دێین چ دەکەین؟ دێین نەفسی ئیشەکەی ئیشی نمونەی چوارەم باشە دووبارە دەکەینەوە کە ئەویش چ بوو؟ خاڵی دەدەینێ دوو خاڵی دەدەینێ باشە دوو خاڵی دەدەینێ ئەوە x ئەوە y یەکسانیشە بە F x باش کاتێک گەر سفر و یەک دانێن. تەبعەن وەک وتمان دائیمەن سفر و یەک لەو جۆرە پرسیارانە وەرگرە ژمارەیەکی ئاسان و سەریعیش دەگەیە نەتیجە. باشە گەر سفر دانێن دەڵێ F ی سفر یەکسانە بە دوو لەسەر سێ جاران سفر کۆ دوو ئەوەش یەکسانە بە چەند یەکسانە بە دوو سفر جاران دوو لەسەر سێ سفر کۆ دوو بەس دوو دەمینێتەوە کاتێ x مان سفرە y ەکەمان دوو دەردەچێت ئەو جارە یەک دەڵێن F یەک یەکسانە بە چەند یەکسانە بە دوو لەسەر سێ جارانی یەک کۆ دوو ئەوە یەکە ئاگدار بە ئێ یەکسانە بە دوو لەسەر سێ جاران یەک دوو دەکا دوو لەسەر سێ دەکا کۆ دوو دەکا چەند بە حاسبە لێکیدەوە سێ جاران دوو شەش کۆ سەرەکە دوو ئەویش هەشت هەشت دابەشی سێ هەشت دابەشی سێ ئەوە توانی هەر حاسبەکەت بەکاربێنی باشترە دوو دابەشی سێ جارانی یەک. هەر بە خۆی دەکاتەوە، کۆ دوو کە دەکات 2.66، 2.66 دەکات. بەڵێ بە نزیکەیی 2.7 وەرگرە. دەتوانی 2.7 وەرگری کە دەکات 2.7. باش ئەوە دوو خاڵەمان دایە. ئێستا وەرە پێچەوانەی نەخشەکە. f x یەکسانە بە چی؟ یەکسانە بە دوو لەسەر سێ x کۆ دوو. ئەوە نەخشەکەمانە. لە جیاتی ئەو f x ە چ دەنووسین؟ y. y یەکسانە بە ئەو بەر وەک خۆی دەنووسین دوو لەسەر سێ x کۆ دوو. باشە پێچەوانەی ئەوە لە بۆ پێچەوانەی نەخشە چمان دەکرد؟ دەمانگوت ئێکس و وایەکان دەگۆڕین. واتە چ؟ y دەکەینە x، ئێکسیش دەکەینە y. ئێستا لە جیاتی ئەو y ە چ دەنووسین؟ x یەکسانە بە دوو لەسەر سێ، لە جیاتی ئەو ئێکسەش دەنووسین y کۆ دوو. باشە ئێستا دەمانەوێت y بەتەنێ لەو لایە بمینێتەوە. ئێستا ئەو دووە دەبەینە ئەو بەری، دەچێتە لای ئێکسەکە، نیشانەی پێچەوانە دەبێتەوە، ئێکسەکە وەکو خۆی، ئەوە موجەبە دێتە لای ئێکسەکە دەبێتە سالب، سالب دوو یەکسانە دوو لەسەر سێ y. باش ئێستا تا y ەکە بینەوە چ دەکەین؟ دەڵێن کاکە جارانی هەڵگەڕاوەی هاوکۆڵکەی پێشی چەندە؟ دوو لەسەر سێ، کەواتە جارانی سێ لەسەر دووی دەکەین. هەتاوەکو چی بێ؟ هەتاوەکو کاتێک دوو لەسەر سێ جارانی دوو لەسەر سێ جارانی سێ لەسەر دووی دەکەین، دووەکە لەگەر دووی بڕوا، سێیەکە لەگەر سێ بڕوا. ئەوە لێرە چی دەمینێتەوە؟ لێرە بەس y دەمینێتەوە. ئەی ئەو لایە جارانی دەکەم سێ لەسەر دوو جاران ئێکس وەکو خۆی دەنووسم سێ لەسەر دوو ئێکس کەم نیشانە وەکو خۆی سێ لەسەر دوو جارانی دوو ئێ و دووە لەگەڵ ئەو دووە دەڕوا بەس چی دەمینێتەوە؟ سێ. باشە ئێستا دەڵێن چی؟ ئێستا لە جیاتی و f چ دەنووسین؟ لە جیاتی و y چ دەنووسین؟ f inverse. دەڵێن کاکە f inverse ی x یەکسانە ئەو وەک خۆی بنووسەوە سێ لەسەر دوو x کەم سێ یەکسانە بە چەند؟ یەکسانە بە f inverse ی x. ئەوە نەخشەی چییە؟ ئەوە نەخشەی پێچەوانەیە. بابێن دوو خاڵیش بدەینەوە هەتا وێنەکەمان لە بۆ دروست بی. ئەوە x، ئەوە f inverse ی x ەکە کە یەکسانیشە بە y. با خاڵدانێ دیسانەوە دێن نەفسی خاڵ صفر و یەک تاقیکەوە. کاتێک صفر لێرە دانێن دەڵێن چ؟ دەڵێن f inverse ی صفر یەکسانە بە سێ لەسەر دوو جارانی صفر کەم سێ کەوەش یەکسانە بە سالب سێ. وانیە؟ سێ لەسەر دوو جاران صفر هەر صفر، صفر کەم سێ کەم سێەکە دەنووسینەوە ئەوە سالب سێ. ئەو جارە یەک دانێ دەڵێن f inverse ی یەک یەکسانە بە چەند؟ یەکسانە لە جیاتی ئەو یەکسە چەند دادەنێین؟ ئەم جارە یەک. باشە دەبێتە سێ لەسەر دوو جارانی یەک کەم سێ یەکسانە سێ لەسەر دوو جارانی یەک هەر بە خۆی دەکاتەوە کەم سێ دەکات سێ. دەتوانی ئەوهاش بڵێ سێ لەسەر دوو کەم سێ بە ئەوهاش ئە ئەوە یەکسانە بە سێ، سێ جارانی سالب سێ سالب شەش، سالب شەش کۆ سێ دەکات چی؟ دەکات سێی موجەب عەفو سێی سالب لەسەر دوو. ئەوەش دەکات چەند؟ دەکات سالب سێ دابەش دوو 1.5 بە سالبی، سالب 1.5 بە سالبی. ئەتوان لێرە یەکسەر بە حاسیبەکەت سێ لەسەر دوو جاران یەک کەم سێکە نەتیجەت دەدات. باشە ئێستا کاتێک وتمان کە یەکمان دانا y ەکەمان چەند دەرچوو؟ سالب 1.5. زۆر باش بابین ئێستا وێنەکەی دروست بکەین. بە لێرە وێنەکەی دروست بکەین. باش بابزانین گەورەترین ژمارەمان لەسەر تەوەرەی x هەر سفر و یەکە، ئەوە گەر موجەب یەک بی باشە. و گەورەترین ژمارە لەسەر تەوەرەی y دوومان هەیە 2.7، لەو لایەش تا سالب سێمان هەیە، واتە لە موجەب و سالب تا سێ دیاریکە. ئەوە موجەب یەک، ئەوە موجەب دوو، ئەوە موجەب سێ، ئەوە دوو سێ دوو ئەوش یەکە، ئەوە سالب یەک سالب دوو سالب سێ. باشە با بێن ئەو چەند خاڵە دیاریکەین. جارێ نەخشە بنچینەیەکە کاتێک کە سفرە y ەکەمان چەندە؟ دوو. ڕاستەوخۆ لەسەر تەوەرەی y ژمارە دوو دیاری دەکەم. باشە ئەوە دوو. ئەو جارە x یەک. ئەوە x یەک، y مان چەندە؟ 2.7 ە. ئەگە دوو نیو بێت 2.6 2.7 لە ئاستی یەک دێم تاوەکو 2.7 ئێرە دەکەم. باشە با بێم ئەو وێنەیە ئەو دوو خاڵە بە یەکتر دەگەیەنم. ئەها ئەوە شێوازە. ئەوە ناوی دەنێم چ؟ ناوی دەنێم F. ئاگدار بە ناوی دەنێم چ؟ F، چونکە ئەو خاڵانەمان دروست کرد. ئەوەش وێنەی چییە؟ وێنەی نەخشە بنەڕەتیەکەیە. ئەوەش نەخشە پێچەوانەکەی ئەو خاڵانەی دایتمە نەخشە پێچەوانەکە ئەوانەیە. دێم ئەو خاڵانە با دروست کەم ناوی دەنێم F inverse. کاتێ x مان سفرە y ەکەمان چەندە؟ سالب سێ. ڕاستەوخۆ لەسەر تەوەرەی y سالب سێ دیاری دەکەم. ئەو سالب سێ. کاتێ x مان یەکە y ەکەمان سالب یەک point پێنجە. ئەوە یەک لەسەر تەوەرەی x، ئەوە سالب یەک point پێنج. ها لە ئاست سالب یەک point پێنج یەک لەسەر تەوەرەی x دێنە ئێرە. زۆر باش. ئێستا وەرە ئەو دوو point ەش بە یەکدی بگەیەنە. ئەو دوو point ەش ئەو شێوازە بە یەکدی دەگەین. ئەگە سەیریکەین ئەو وێنەیەمان لەگەڵ F ەکە یەکتری دەبڕن. یعنی ئەوە لەلا نەبێتە پرسیار قوتابیان کاتێک وێنەی F دروست دەکەم، وێنە F inverse دروست دەکەم، ئایا مامۆستا یەکتری ببڕن غەڵەت نابێت یان ڕاستە، یان دەبێت لە هەموو پرسیارێک یەکتری ببڕن؟ نا، شەرت نییە. جاری وایە وێنەکانمان تەریبن بە یەکتری، وانە جاری واشە یەکتری دەبڕن. مهم ئەوەیە ئەتوو خاڵەکان بە ڕاست و درستی دیاری کەی و دوو خاڵەکە بە یەکدی بگەین و بڵێ کاکە ئەوە وێنەی F ە، ئەوەشیان وێنەی F inverse ە. ئەوەشیان خاڵی چاودێری چوارم. باش با بچینە سەر نمونەی چوارم، خاڵی چاودێری چوارم. ڕاهێنان ئەو چەند پرسیارەمان هەیە، پرسیاری هەفت و یانزە و سیانزە. باش پرسیاری هەفت ئاگدار بە تەمان داوای چ دەکا؟ پرسیاری هەفت f x یەکسانە بە x کەم دوو ژمارەی تەواو و یەک لەسەر دوو. ئاگدار بە ئەو دووە لەگەڵ یەک لەسەر دووەکە ئەوە نێوانیان چییە؟ جاران نییە. ئاگدار بە جاران نییە، ئەوە دوو ژمارەی تەواو و یەک لەسەر دووە. باشە داواکاری پرسیارەکە دەڵێت چێ؟ دەڵێت کردارە پێچەوانەکان بۆ نووسینی ئەو نەخشانە بەکاربهێنە. پرسیاری حەفت، یانزدە، سێنزدە هەموو پرسیارانە لە بۆ ئەوەی کە بەس بڵێ پێچەوانەی ئەو نەخشەیە بدۆزەوە چ دەکەین؟ وتمان چ دەکەین؟ نمونەی دووەم و سێم. نمونەی دووەم و سێم چی بوو؟ پێچەوانەکەمان دەدۆزیەوە، کە پێچەوانە دۆزیەوە خاڵێکت دادەنا هەتا پاسەدانیکەی. ئێ باشە با بێن ئێستا ئەو F ە f x یەکسانە بە x کەم دوو ژمارەی تەواو دوو ژمارەی تەواو یەک لەسەر دوو. باشە دەڵێن چ؟ یەکەم جار ئەو F ە واتە چ؟ واتە y، یعنی y یەکسانە بە x کەم دوو ژمارەی تەواو یەک لەسەر دوو. باشە با جارێ ئەوی عیلاج کەین، چونکە ئێستا ژمارە کە دادەنێنەوە یان هەتا کە لە بۆ پاسەدانەکەیشمان پێ دەبی بزانینەوە چەندەکە. لە پێشەوە لە بۆ خۆت عیلاج کە دوو ژمارەی تەواو و یەک لەسەر دوو واتە چی؟ واتە ژێرە جاران ژمارە تەواوەکە، ئەها ژێرە جاران ژمارە تەواوەکە کۆ سەرە لەسەر ژێرە. باشە یعنی چی؟ یعنی دوو جاران دوو چوار کۆ یەک پێنج دەکا پێنج لەسەر ژێرە. ژێرەمان چەندە؟ دوو. ئێ پێنج دابەشی دوو دەکات 2.5. دەتوانین ڕاستەوخۆ لە جیاتی وەچە بنووسین 2.5. باشە ئێستا دێن چ دەکەین؟ x و y ەکان بگۆڕەوە. ئەو y ە دەکەمە چی؟ دەکەمە x یەکسانە لە جیاتی ئەو x ە چ دەنووسم؟ y. y کەم وتمان لە جیاتی ئەوە چەند بنووسین؟ 2.5. 2.5. زۆر باشە. ئێستا دەمانەوێت y بەتەنێ لەلایەک بێ. باشە ئەو سالب دووە ببە ئەو بەری، یعنی چی؟ دێتە لای x ەکە سالبە دەبێتە موجب، یان دەبێتە x کۆ 2.5 یەکسانە بە چی؟ یەکسانە بە y. ئێستا دێم لە جیاتی y چ دەنووسم؟ دەنووسم نەخشەی پێچەوانە، هێمای نەخشەی پێچەوانە. هێمای نەخشەی پێچەوانە چی بوو؟ F inverse ی x یەکسانە بە ئەوە وەک خۆی بنووسەوە x کۆ 2.5. باشە کە پێچەوانەکەمان دۆزیەوە ئێستا وەرە خاڵی وەرگرە بۆ پاسەدان. دەڵێن چی؟ بۆ پاسەدانی ژمارە. یەک وەرگرە. باشە با ژمارە یەک وەرگرین بزانین دەڵێن چی؟ تەبەن یەک لە کوێ دادنوێت لە ناو نەخشە ڕئیسەکە ئاگادار بە یعنی دەڵێن f ی یەک یەکسانە بە لە جیاتی ئەو x ە چەند دادەنین لە جیاتی ئەو x ە یەک کەم ئەوە وتمان دەکات چەند دەکات 2.5 ئەها 2.5 یەکسان ئەوە یەکسانە بە چەند یەک کەم 2.5 ئەوە نیشانەکەی موجەبە دەکات سالب 1.5 ئێستا دێم ئەو نرخە لە کوێی دادەنێمەوە لە ناو نەخشەی پێچەوانە لە ناو F inverse F inverse ەکەمان سالب 1.5 دانێوە F inverse مان کوانێ ئەوە نەخشە پێچەوانەکەیە لە جیاتی ئەو x ە چەند دادەنێم سالب 1.5 ئێوەرە دانێون دەڵێن چ لە جیاتی ئەو x ە سالب 1.5 کۆ 2.5 ئەوە دەکات چەند سالب 1.5 کۆ 2.5 ئەوە لە یەکتریان دەرکە دەکا یەک ئەو یەکە نەفسی ئەو ژمارەیە کە ئەمە لە بیدایەت وەرمان گرت لە بۆ پاسەدان. سالب 1.5 کۆ 2.5 دەکات چەند؟ یەک. ئێستا نەفسی ئەو ژمارەیە کە لە بیدایەت وەرمان گرت لە بۆ پاسەدان، کەواتە پرسیارەکە پاسەدانی کرد یەعنی چی؟ یەعنی نەخشە پێچەوانەکەمان بە ڕاستی دەرهێنا. پرسیاری یانزدە. پرسیاری یانزدەش دیسانەوە نەفسی ئیش دەکەوێت لە جیاتی ئەو f x ە چ دەنووسین y ئەوە y یەکسانە بە یەک لەسەر دوو سێ کەم سێ x وەکو خۆی ئێستا هیچمان نەکرد بەس لە جیاتی ئەو f x ە نووسیمان y باشە ئێستا دەمانەوێت پێچەوانەی بینەوە لە جیاتی ئەو y ە چ دەنووسم دەنووسم x یەکسانە بە یەک لەسەر دوو سێ کەم سێ لە جیاتی ئەو x ەش چ دەنووسم y. ئاها ئەو x و y گۆڕیمەوە ئێستا من دەمەوێت چی بکەم دەمەوێت ئەو y ە بەتەنێ لێرە بی ئێ باشە من جارێک ئەوە بەخۆی لە ناو کەوانەیەکە یەک لەسەر دوو لە پێشەوە هەیە جارە خۆت ڕزگار کە لەو یەک لەسەر دووە هەتا خۆم ڕزگار کەم لەوە دەڵێم چی دەڵێم کاکە ئەو هاوکێشەیە هەمووی جارانی چ دەکەم جارانی دوو کە من جارانی دووم کرد ئەو دووە لەگەڵ ئەو دووە دەڕوا ئەو دووە لەگەڵ ئەو دووە دەڕوا یانی لێرە بەس چی دەمینێتەوە بەس ناو کەوانەکە ئەی لەولایە ئێ دوو جاران x دەنووسم دوو x ئەوە دوو x لێرە وتمان ژێرە ئەو دووە لەگەڵ دوێ ڕۆی لێرە بەس چی مایە ئەو کەوانە ئەو کەوانەیە سێ کەم سێ y ئاگدار بە ئەو یەک لەسەر دووە لە بۆ کاملی ئەو سێ کەم سێ y ە لۆ یەکسەر دووەکە لەگە دووە کورت دەبێتەوە بەس ئەو کەوانەیە دەمینێتەوە. ئێستا دەمانەوێ y بە تەنیا بمینێتەوە دەڵێن چی پێش y ەکە سالبە مادام پێش y ەکە سالبە هەوڵدە یەکجاری ئەو سالب سێ ببێ ئەو بەر و ئەو دوو x ەش ببێ ئەو بەر واتە جێیان عەکس کەوە هەتا پێش y ەکە ببێتە چی ببێتە موجەب یعنی دەبێتە چی ئەو سالب سێ y بێتە ئەو بەر دەبێتە سێ y نیشانەی پێشی موجەب بۆ موجەب باشە یەکسانە بە سێیەکە وەک خۆی لە شوێنی خۆی ئەو دوو x ەش بەمە جێی سێ y ەکە نیشانەی لێرە موجەبە بچێتە ئەوبەر دەبێتە سالب سالب دوو x یعنی بەس هاتم سالب سێ x م بردە جێی دوو x دوو x م بردە جێی سالب سێ y نیشانەکانیان تەبعەن پێچەوانە دەبێتەوە ئێستا دەمانەوێت چ بکەین ئەو هاوکێشەیە دابەشی چەند دابەشی سێ دەکەین باش ئێرە دابەش سێ ئێرەش هەمووی دابەشی چەند دابەشی سێ ئەو سێ لەگەڵ سێ دەڕوا چ دەمینێتەوە لێرە بەس y ئەوە y یەکسانە بە چی یەکسانە بە سێ کەم دوو x لەسەر سێ باشە ئێستا لە جیاتی ئەو y ە چ دەنووسین دەنووسین f inverse ی x یەکسانە ئەو بڕێ وەک خۆی بنووسەوە سێ کەم دوو x دابەشی سێ. ئێستا وەرە خاڵێک وەرگرە بۆ پاسەدان دەڵێن چ؟ دەڵێن بۆ پاسەدانی بۆ پاسەدانی ژمارە چەند ژمارە ئاسانترین ژمارە تا زوو ڕزگارت بێت ژمارە سفر وەرگرە. باشە با دانێم سفر دانێم سفر لە کوێ دادەنێم لە ناو f ەکە ئاگدار بە یعنی دەڵێن f ی سفر یەکسانە لە جیاتی x ە چەند دادەنێم سفر یعنی یەک لەسەر دوو ناوکەوانە سێ کەم سێ جارانی سفر لە جیاتی x ە چەندمان دانا سفرمان دانا ئێ سێ جاران سفر هەر سفر دەکاین لێرە بەسی دەمێنێتەوە یەک لەسەر دوو جارانی ئەو سێیە. ئەوە سێ وانە سێ جاران سفر سالب سێ جاران سفر ئەوە هەمووی سفر دەکات بەس سێ دەمینێتەوە یعنی دەنووسین یەک لەسەر دوو بەس سێ ماوەتەوە یەک لەسەر جارانی سێ دەکات سێ لەسەر دوو. ئێستا دێن ئەو سێ لەسەر دووە لە کوێ دادەنێوە لە ناو نەخشەی پێچەوانە واتە F inverse دەڵێم F inverse ی ئەو ڕەقەمە سێ لەسەر دوو یەکسانە نەخشەی پێچەوانە کوانێ ئەوەتە ئەوە نەخشەی پێچەوانە وەرە داینێوە دەڵێن چی دەڵێن سێ کەم دوو جارانی سێ لەسەر دوو هەمووشی لەسەر چی؟ لەسەر سێ. ئێستا چیمان کرد؟ بەس هاتین لە جیاتی ئەو x ە سێ لەسەر دوومان نووسی ئەوە سێ لەسەر دوو. ئێ باشە ئەو دووە ژێری چەندە؟ ئاگەدار بە ئەوە بیکەی ناو کەوانەیەک باشترە تا لێ تێک نەچێ. ئەو دووە ژێری چەندە؟ یەکە. یەعنی ئەو دووە لەگەڵ ئەو دووە کورت دەبێتەوە چی دەمینێتەوە؟ بەس سێ. واتە دەنووسم چی؟ لێرە و سێ دەنووسم کەم لێرە چی ماوەتەوە بە کاملی دوو لەگەڵ دوو کورت بووە بەس سێ ماوەتەوە لەسەر سێ یەکسانە سێ کەم سێ سفر سفر لەسەر سێ ئەوەش دەکات چەند دەکات سفر کەواتە لە ئەخیر سفرمان لە بۆ دەرچوو بووە ئەو ژمارەی کە وەرمانگرت لە بۆ چی لە بۆ پاسەدان مادەم پاسەدانی کرد کەواتە نەخشە پێچەوانەکەم بە ڕاستی دەرهێناوە. باشە.